سڵاو بەڕێزان، من ئوسامە ئەحمەدم، ئەمڕۆ شیکردنەوە و خوێندنەوەیەک دەکەم بۆ ئەڵقەی سێیەمی وەرزی دووەمی زنجیرەی The Rings of Power کە لە جیهانی Lord of the Rings وەرگیراوە. بێگومان وەکو ئەڵقەی پێشتر ئەم ئەڵقەیە سەرەتاکەی بە هەندێک لە ڕووداوەکانی ڕابردوو دەست پێ دەکات، چ وەرزی یەکەم و چ ئەڵقەی ڕابردوو. لە گرنگترینی ئەو ڕووداوانە یەکێکیان ئەوە بوو کاتێک بڵێن ئەناتار و کەلەبریمبۆر نامەیان بۆ دورنی چوارەم نارد تاکو بێت بۆ بڵێن ئیرێگیۆن کە لەوێ ئەڵقەکان دروست دەکرێن و ئەوەی لەو ئەڵقەیە بەدەر دەکەوێت کە بۆچی بانگێشتیان کردووە. یەکێکش تر لە ڕووداوەکان بابەتی ئێرۆندیر و برۆنوین و بڵێن بابەتی قەڵاکە بوو کاتێک ئادار لە وەرزی ڕابردوو هێرشی کردە سەر قەڵاکە ئەوە بوو لەوێ برۆنوین بریندار کرا. بیرهێنانەوەیش تر میریال بوو کاتێک بڕیاریدا کە مرۆڤەکان یارمەتی ئێڵڤەکان بدەن لە بڵێن ئەوەی کە داگیرکاری ئۆرکەکان بوو کاتێک ئادار و ئەوان هێرشیان کردبوو. بڕیاری دا کە یارمەتیان بدات ئەوە بوو چونە شەڕەکە لەوێ هەرچەندە ئادار سەرکەوتوو بوو و ئەوانیش بریندار کران و خودی میریال بڵێن کوێر بوو. دواتریش کە گەڕایەوە نومینۆر دەبینین کە باوکی ئەو مردووە و لە هەمان کاتدا فەرەزۆن دەسەڵاتی خۆی ناو خەڵکی بڵاو کردۆتەوە و تا ئاستێک هەندێک بڵێن پرۆپاگەندەی بڵاو کردۆتەوە و لە هەمان کاتدا باس لە ئیزلدور دەکات کە بە هەمان شێوە لە وەرزی ڕابردوو پیشاندرا کە لەو شەڕەدا ون بوو و نەبینرایەوە، هەر بۆیەشە ئیڵندیل نەیزانی کە ئەو بۆ کوێ چووە و وایزانی کە مردووە، تەنانەت خوشک و شتەکەشی وا دەزانن کە مردووە. جا ئەو ئەڵقەیە کە ئەڵقەی سێیەمە لە وەرزی دووەم، ئەو پێشهاتانە بڵێن پەرە پێ دەدات و ئەو ڕووداوانە پەرە پێ دەدات، هەر بۆیە ئەم کورتەیە پێش ئەڵقەکە پیشان درا. لە سەرەتای ئەڵقەکەش هەر بە scene ێکی وەرزی ڕابردوو دەست پێ دەکات، کاتێک ئیڵندیل هەوڵی دا کە ئەسپەکەی ئیزلدور وەک بڵێن بحەوێنێتەوە کە ئەسپەکە بە ناوی بێریکە، بەڵام پێی نەحەوایەوە بۆیە ئەسپەکە ڕۆیشت. جا دوای ئەوە دەست پێ دەکات دەبینین کە ئەسپەکە چۆتە ئەو بڵێن ئەو شوێنەی کە قەڵاکەی لێ بوو کە ئۆرکان و ئادار و ئەوان هێرشیان کردە سەر ئەوێ دەبینین دەکەوێتە بۆسەی ئۆرکەکان بەڵام بە هەر شێوەیەک بێت لە دەست ئۆرکان دەربازی دەبێت و دەڕواتە ناو دارستانیش تاریک ئەوەی ئۆرکان بە دوایدا ناڕۆن چونکە دەڵێن ئەو دارستانە کەس لێی ڕزگار نابێت و دارستانێکی وا تاریکە کە کەس بە سەلامەتی لێ ڕزگار نابێت. جا نازانین ئەو دارستانە پێشتر بخۆی وا بووە یاخود لە ڕێی ئەو شەڕوشتە وای لێ هاتووە. هەرچۆنێک بێت دەبینین کە بێریک دەگاتە جۆرە ئەشکەوتێک، کە دەگاتە ئەشکەوتەکە دەبینی ئیزلدۆر گیراوە، بە دیاریکراویش لە لایەن هەندێک جاڵجاڵۆکەوە بەستراوەتەوە و لە بەرامبریشدا ئۆرکێک بەستراوەتەوە. دواتر هەرچۆنێک بێ ئیزلدۆر خۆی ڕزگار دەکات، کە ئیزلدۆر ڕزگار دەبێت و ئۆرکەکەش لەگەڵ ئەو ڕزگار دەبێت، بخۆی بە ئۆرکە دەبێتە شەڕیان تا وای لێدێت یەکێک لە جاڵجاڵۆکان دێت و ئۆرکەکە دەکوژێت، بەڵام ئەو جاڵجاڵۆکەیە تا ئاستێک شەڕ لەگەڵ ئیزلدۆریش دەکات تا وای لێدێت هەرچۆنێک بێ ئیزلدۆر هەڵدێت. جا پرسیارەکە ئەوەیە ئایا دەکرێت ئەم جاڵجاڵۆکەیە شیڵاب بێت؟ من وای بۆ ناچم چونکە لەو کاتدا شیلاب چەندان سەدەیە ژیاوە بۆیە پێدەچێت گەورە بێ. ئەوانەی کە نازانن شیلاب چییە، شیلاب ئەو جاڵجاڵۆکەیە بوو کە لە فیلمەکانی Lord of the Rings بینیبوومان، جاڵجاڵۆکەیەکی زۆر گەورە بوو و لە خراپەکارەکان بوو. پێناچێ ئەم جاڵجاڵۆکەیە هەو بێ یاخود ئەوەی کە لەگەڵ ئیزلدور شەڕ دەکا ئەو جاڵجاڵۆکەیە بێ، بەڵکو پێدەچێ یەکێک لە وەچەکانی ئەو بێت. بەتایبەتیش کە ئەو وەچانە دواتر لە Lord of the Rings یش دەبینی کە ڕێگری لە برێن فرۆدۆ ئەوان دەکەن. جا ئەمە پێدەچێ یەکێک لە وەچەکان بێ. هەرچۆنێک بێ لەوێ دەبینی کە ئیزلدور هەڵدێت و بەخۆی و بە ئەسپەکەی لەوێ ڕادەکەن. دواتر دەچینە نومینۆر، لەوێ دەبینی مەراسیمی بەخاکسپاردنی پاشا مردووەکە هەیە کە باوکی میریالە. لەوێ هەریەکە لە ئێلندیل و ئەیاریەنی کچی دەبینین کە تا ئاستێک هەست دەکەن کە ئەیاریەن دژی بڕیارەکانی باوکێتی و دژی بڕیارەکانی میریەلە، بەتایبەتی کە برای ئەویش کە ئیزلدورە ون بووە، هەر بۆیە دەتوانم بڵێم تا ئاستێک دژایەتی ئەو دەکات و لە هەمان کاتدا دەبینین کە میریال دێتە ئەوێ و هەرچەندە کوێرە بەڵام دەبینین کە ئێلندیل دەبێت بە وەک بڵێن ڕێنیشاندەری، کاتێک سەیری خەڵکە دەکەن دەبینین هەریەکە لە فارازۆن، هەروەها کەسایەتیی تر بەناوی پێڵزیگار کە یەکێکە لە پاشاکانی یەکێک لە ناوچەکانی نومینۆر بەیەکەوە قسە دەکەن، دیارە فارازۆن کۆنترۆلی پێڵزیگاری کردووە، دواتر دەبینین کە دەرەنجامی ئەوە چییە. هەر لەناو ئەو مەراسیمە یەکێک لە ئافرەتەکان دێت و زلەیەک لە میریال دەدات بەهۆی ئەوەی کە بەهۆی ئەوەوە کوڕەکەی ئەو مردووە، بەڵام میریال دڵی دەداتەوە. ئێمە هەموومان دەزانین کە خەتایەکە لە میریال نییە بە ئەسڵ، هەرچەندە میریال بڕیاری ئەوەی داوە کە بچن بۆ بڵێن یارمەتی ئێڵڤەکان بدەن، بەڵام بە دیاریکراوی دیاریکردنی کەسەکان ئەوانەی کە دێن بۆ شەڕەکە بڕیارەکە لای ئەو نەبوو، بەڵکو کەسەکان خۆیان بڵێن وەکو خۆبەخش خۆیان بڵێن ئاماژەیان بەوە کرد کە دەچن بۆ شەڕەکە، هەر بۆیە دەتوانم بڵێم تاوانەکە لەسەر ئەو نییە، هەرچۆنێک بێ کارێکی باش دەکات کە دڵی ئافرەتەکە دەداتەوە. دواتر دەبینین میریال جۆر دەستبەندێکی پێیە، ئەو دەستبەندە لە فارازۆن دەشارێتەوە کاتێک فارازۆن دێتە ژوورەوە و فارازۆن دەیەوێت ئەو جلانە دیاری بکات کە بۆ ئاهەنگی مەراسیمی بڵێن ناساندن و کردنی بە شاژنی میریال لەبەری بکات. هەرچەندە فارازۆن لەگەڵ سوورەکەیە کە باس لە داهاتوو دەکات وەک ئەوەی کە داهاتوویەکی جیاواز لە باوکی ئەو بنیات بنێت. بەڵام میریال زیاتر لەگەل جلە سوورەکەیە کە زیاتر باس لە ڕابردوو دەکات وەک ئەوەی کە پەرەپێدەری بڵێن ڕابردوو بێت. بەخۆشتان زان کە فەرەزۆن زۆر لەگەڵ ڕابردوو نەبووە، زۆر لەگەڵ ئەو بڕیار نەبووە کە پێشتر بڵێن ناوچەی نومینۆر پێ بەڕێوە بدراوە لەلایەن پاشای پێشتر، هەر بۆیەشە دەتوان بڵێم لێرەوە زیاتر دژایەتی ئەو دوانە بەدەر دەکەوێت. لە دوای ئەوە دەچینە بازاڕی نومینۆر، لەوێ دەبین هەریەکە لە فارازۆن هەروەها پێلتیگار لەگەڵ کێمنی کوڕی فارازۆن هەروەها ئەیاریەنی کچی ئێلندیل بەیەکەوە دانیشتوون لەسەر مێزێک دانیشتوون، جا شتێکی سەیرە کە ئەیاریەن لەگەڵ ئەوانە چونکە وەک بڵێن هیچ پەیوەندێکی وای لەگەڵ ئەوان نییە، هەرچۆنێک بێ دەبینین ڤالندیلیش لەوێیە و گوێی لە قسەکانی ئەوانە، جا لەوێ ئەو چوارە باس لەوە دەکەن کە بۆچی بڵێن فارازۆن شایەنترە کە ببێت بە پاشا و فارازۆن چۆن دەسەڵاتی خۆی لەناو خەڵکەکە بڵاو کردۆتەوە و لە هەمان کاتدا میریال کە بەتایبەتی ئەو شتانەی کە کردی و یارمەتی ئێڵڤەکانیدا خۆشتان دەزان مرۆڤەکان بە تایبەتی لە زنجیرەکە پیشانی دەدات کە دژی ئێڵڤەکانن، هەر بۆیەشە ئەوەی کە میریال کردی و یارمەتی ئەوانی دا بە هەڵە دەزانن، بۆیە دەتوان بڵێن تا ئاستێک پشتگیری فارازۆن دەکەن. بەڵام ئەوەی لە هەمووی سەیرترە لێرە ئەیاریەنە کە دەبینین قسە بۆ فارازۆن و پێلتیگار و ئەوان دەکات دەڵێ من شتێکم دۆزیوەتەوە کە شتێکی مەترسیدارە، دوای ئەوەش لە وێنەکە دەبینین کە میریال دەچێتە ئەو ژوورە نهێنیەی کە بەدەست بەندەکە دەبێتەوە، دەبینین سەیری ئەو پەڵەنتیرە دەکات کە پەڵەنتیرەکە لەوێ دانرابوو لە وەرزی یەکەم بینیومان، دەبینێت کە پەڵەنتیرەکە نەماوە، جا ئەو پەڵەنتیرە دیارە لەلایەن ئەیاریەنەوە بردراوە کە دواتر پیشانی دەدات، جا بە حوکمی ئەوەی ئەیاریەن کارەکتەرێکی نوێیە و تەنیا بۆ زنجیرەکە زیاد کراوە و لە نووسراو و کتێب و شتەکاندا نەبوو، هەر بۆیە نازانین کە هاندەری ئەو چییە کە دەتوان بڵێم تا ئاستێک دژی باوکی خۆی دەوەستێتەوە کە لایەنگری میریالە تا ئەوەی پشتی فەرازۆن بگرێت، هەرچەندە برای ئەو ون بووە، بەڵام پێم وانییە ئەمە تاکە هۆکار بێت کە وا بکات لایەنگری میریال نەکات و لایەنگری فەرازۆن بکات. دەبێت هۆکاری تریش هەبن، ئەگەر ئەوە تاکە هۆکار بێت پێم وابێ ئەو هۆکارێکیش هێندە بەهێز نییە، بە تایبەتی کە پشت لە باوکی خۆی بکات. دەچین لای ئادار و ئۆرکەکان، یەکێک لە ئۆرکەکان باس لەوە دەکات بۆچی پێویستە بچن بۆ شەڕ، بە ئادار دەڵێ بۆچی ناتوانن لێرە بمێننەوە و بچن بۆ شەڕ، بەڵام دەبینین لەوێ ئادار گومانەکەی خۆی دەکات بە قسە و دەڵێ پێویستە بە تەواوی دڵنیا بینەوە، تا ئێمە دڵنیا نەبینەوە بە تەواوی سەلامەت نین، ئەمەش دەزانین کە ئادار لێرە گومانی ئەوەی بۆ دروست بووە کە بەڵێ لەوانەیە ساورۆن هێشتا هەر مابێت. هەرچۆنێک بێت دوای ئەوە یەکێک لە زەبەلاحەکان پیشان دەدات کاتێک دێتە پێش ئادار و ئادار چەند ناوێکی پێ دەڵێ یەک لەو ناوانە پێی دەڵێ زەبەلاحی بەردین ئەمە بۆ ئەوە نییە کە پیشانی بدەن ئەوان بڵێن وەکو بەرد و ئەوانەوان بەڵکو بۆ ئەوەیە کە ئەوان بەرد و شتیان تێگرتووە جا ئەو زەبەلاحانە لە چەندان شوێنی میدل ئێرث بوونیان هەبووە. لێرە دەبینی کە ئەویان لایەنگری ئادارە و دژی ساورۆن، ئایا هۆکار چیە کە ئەو دژی ساورۆنە، ئایا ساورۆن شتێکی لەگەڵ کردووە یاخود بڵێین بەگشتی لەگەڵ ترۆلەکان و لەگەڵ بڵێین زەبەلاحەکان چۆن بووە، ئەمەشیان شتێکی ڕوون نیە. دەچینە ئیرێگیۆن لای هەریەکە لە ئەناتار و کەلبریمبۆر دەبینین لەوێ دورنی چوارەم و دیسای هاوسەری گەیشتوونەتە ئەوێ و بانگێشتنامەکەیان قبوڵ کردووە، لەوێ پێیان دەڵێن کە بەهۆی دروستکردنی ئەڵقەکان چۆن بڵێن ئێڵڤەکان ڕزگاریان بوو ناوچەی لیندن گەشایەوە ئەوانیش دەتوانن ناوچەکەی خۆیان کە بریتیە لە کازاد دوم چاک بکەنەوە جا نازانم بەهۆی ئەڵقەکانەوە چۆن بەرد و شتەکان لا دەکەون و ڕووناکیەکە دێتەوە ناو شوێنەکە. هەرچۆنێک بێت دەیانەوێت زیاتر بیانخەڵەتێنن بەتایبەتی کە ئاناتار بە دورنی چوارەم دەڵێت کە ئەو قسەی لەگەڵ ئێڵرۆندا کردووە و ئێڵرۆند بە هاوڕێیەکی باش وەسفی ئەوی کردووە هەرچەندە لێرە هەست دەکەین کە لەوانەیە دورن باوەڕی پێ نەکات و ئەمەش زیاتر دەبێتە هۆی ئەوەی کە متمانەی پێ نەکات و دواتریش بۆ باوکی خۆی باس دەکا. دەبینین لەبەر ئەوەی کە ڕۆن هەرچەندە هاوڕێی نزیکی ئەوە، بەڵام هەرگیز بەو شێوەیە قسە لەبارەی ئەو ناکا، ئەگەرچی لە ناخەوە وا هەست دەکات و دەیبینێت کە کەسایەتیەکی باشە، بەڵام ئاوا قسەی وەک بڵێن بە باشە باسی لێوە ناکا. ئەوە شتێکە کە بە تایبەتی لەناو هاوڕێ نزیکەکان هەیە، زۆر کەم وایە کە ئاوا مەدحی یەکتری بکەن، بەڵام هەرچەندە لە ناخەوە بەڵام وەکو ئەوە مەدحی یەکتری ناکەن، ئەمەش گومانی زیاتر بۆ دۆرن دروست دەکات. جا دەبینین کە دۆرنی چوارەم هێشتا هەر کەللە ڕەقە و بە ئاسانی ڕازی نابێت، هەرچەندە دیسا زۆر لە بن سەری دەخوێنێت و وای لێدەکات کە لە کۆتاییدا لانی کەم وای لێبێت کە قسە لەگەڵ باوکی خۆی بکات. دوای ئەوە دەچینەوە لای هەریەکە لە ئاناتار و کەلەبریمبۆر، دەبینین کە ئاناتار زیاتر فێڵەکانی خۆی بڵاو دەکاتەوە، بەتایبەتی کە زیاتر کەلەبریمبۆر هەڵدەخەڵەتێنێت و پێی دەڵێت کە گلگالاد نایەوێت چیتر ئەڵقە دروست بکرێن چونکە متمانەی بە دوۆرڤەکان و بە کورتە باڵاکان نییە، هەر بۆیە فرمانی ئەوەی کردووە کە چیتر ئەڵقە دروست نەکرێن. ئەمەش وا لە کەلەبریمبۆر دەکات کە درۆ لەگەڵ گیلگالاد بکات و نامەیەکی بۆ دەنێرێت و پێی دەڵێت کە دروستکردنی ئەڵقەکان یاخود ئەو شوێنەی کە ئەڵقەکان لێ دروست دەکرێن بە تەواوی دایدەخات، بەڵام دایناخات و ئەمە تەنیا فێڵێکە و تەنیا درۆیەکە بۆ گیلگالاد دەیکات، چونکە کەلەبریمبۆر زۆر لە مێژە خەونی ئەوەی هەبووە کە ئەڵقەی وا دروست بکات کە کاریگەریان هەبێت و توانایەکی هەبێت کە بڵێن جیهان ڕزگار بکات. هەر بۆیە ئامادە نیە کە ئەو شوێنە دابخات و واز لە ئەڵقەکان بێنێ، بۆیە نامەی درۆیین بۆ گیلگالاد دەنێرێت، ئەمەش وەکو ئەوەی کە هەڵخەڵەتاندنێک بێت لەلایەن ئەناتارەوە بکرێت. ئیسلدور و بێریک دەگەنە سەر ئاوێکی زۆر پیس بوو کە دەبینین ئەو لاشەی مردوو و خەڵکانیش زۆری لەسەرە. دوای ئەوەی ئیسلدور دەبینین کە بەناو دارستانێکدا دەڕوات دەگات بە ئافرەتێک کە یەکەم جار هێرشی دەکاتە سەر، بەڵام دیارە ئافرەتەکە وەک بڵێن ئەویش خۆی هێرشی کراوەتە سەر و بەتەنیا ماوەتەوە. من وای بۆ دەچم کە لەوانەیە ئەمە لە کۆتاییدا ببێت بە خۆشەویستی ئیسلدور، هەرچەندە وا خۆ نیشان دەدات کە بڵێن ئەو دەچێت بۆ لای هاوسەرەکەی یاخود دەستگیرانەکەی، بەڵام من پێم وایە ئەمە تەنیا هەڵخەڵەتاندنێکە، بەڵام لەوانەیە لە کۆتاییدا ببێت بە خۆشەویستی ئیسلدور. هەرچۆن ئەوێ بەیەکەوە دەڕۆن دەگەنە پیرە پیاوێک، ئیسلدور هەوڵ دەدات یارمەتی بدات، هەرچەندە ئافرەتەکە کە بە ناوی ئێستریدا بڵێن داوای لێ دەکات کە یارمەتی نەدات، بەڵام ئەو یارمەتی پیاوەکە دەدات، بەڵام بەوەمە دەردەکەوێت کە پیاوەکەش هەڵخەڵەتێنەرە و یەکێکە لە بڵێن ئەوانەی کە کار بۆ ئادار دەکەن، بەتایبەتی کە نیشانەی ئادار لەسەر لاشەیان هەیە، ئەوەیە هێرش دەکەنە سەر ئیسلدور و ئەوان، تاکو وای لێ دێت کە خەریکە ئیسلدور و ئەوان بدۆڕێن، لەو کاتە ئێرۆندیر هێرش دەکات و ئەوانەی کە لەوێن دەکوژێت و بڵێن ئیسلدور ئەوان ڕزگار دەکات، بەڵام دەبینین کە ئێرۆندیەر کەسێکی وەک بڵێن بێ تەبیعەتە، هۆکاری ئەوەش دەزانین کە دیارە برۆنوین کە ئێرۆندیەر خۆشی دەویست لە وەرزی ڕابردوو ئەوە بوو لە کۆتاییەکەی بریندار کرا دیارە مردووە. دوای ئەوە مەراسیمی بەخاکسپاردنی برۆنوین دەبینین کە لەوێ ئێرۆندیەر زۆر خەمبارە، بەڵام کوڕەکەی برۆنوین کە بریتیە لە ثیۆ وەک بڵێن خەمباری پێوە دیار نیە یاخود لانی کەم لەبەر ئەوەی کە دواتر دەبینین و بڵێن تاوانەکە دەخاتە سەر ئێرۆندیەر لانی کەم لەبەر ئەوە تۆزێک بڵێن ڕژدی پێوە دیارە و دەبینین کە زۆر بە ئاسانی ئاگرەکە لە دەستی ئێرۆندیەر دەردێنێت و لاشەی دایکی دەسوتێنێت. لەبەر ئەوەی ثیۆش کارەکتەرێکی نوێیە ئێمە نازانین کە ئیشی چیە و ڕۆڵی چیە و لە هەمان کاتدا کارەکتەریش چۆنە، بەڵام ڕاستگۆیانە بڵێم کارەکتەرێکی بڵێن دڵگیر نییە. هیوادارم ئەو ڕۆڵ سەرەکی نەبێت لە داهاتوودا یان لانی کەم وای لێبێت تۆزێک دڵگیرتر بێت. دێنە لای dwarf ەکان و لەوێ دورنی سێیەم یەکێک لە بڵێن ئەندامەکانی دێتە لای و پێی دەڵێت کە بازرگانەکان هاتوون داوای کردنەوەی شوێنی ئازوقەکە دەکەن، بەڵام دەبینین کە دورنی چوارەم دێتە ژوورەوە. دورنی چوارەم باس لە پلانی ئاناتار و کەلەبریمبۆر دەکات و پێی دەڵێت کە ئەوان بەنیازن هەندێک ئەڵقەمان بۆ دروست بکەن کە بتوانن ئەو شوێنە ڕزگار بکەن، بەڵام لە هەمان کاتدا بە باوکی خۆشی دەڵێت کە من متمانەم پێیان نییە. لێرە زیاتر ئەوەمان بۆ ڕوون دەبێتەوە کە دورنی چوارەم ئەو متمانەیە بەوان نەکردووە و بڵێن تەواو قەناعەتی بە قسەی هەریەکە لە کەلەبریمبۆر و ئاناتار نەهاتووە، بەڵام لەگەڵ ئەوەشدا وەکو ئەرکێک لەسەری و تاکو ئەو دوودڵیە لە دڵی خۆیدا نەهێڵێت ئەو قسەیە بۆ باوکی خۆی دەکات، چونکە ئەو پاشایە و بڕیارەکان لەدەست ئەون. دواتر دووبارە دەچینەوە لای ئێرۆندیێر و ئیزلدور و هەروەها ثیۆ، دەبینین لە شوێنێکم باس لە شێوازی مردنی برۆنوین دەکەن، دیارە بەهۆی تیرێکی ژەهراوی یەکێک لە ئۆرکەکان، دیارە ژەهراوی بووە و نەیتوانیوە بەرگە بگرێت و مردووە، چونکە بەتایبەت کە ئەو مرۆڤ بووە، وەک بڵێن بەرگری و توانای لە ئێڵڤەکان کەمترە، هەر بۆیە بە ژەهری ئەو تیرە مردووە. جا کاتێک ئێرۆندیر دوای ئەوە دەیەوێت وەک بڵێن هاوڕێیەتیەک لەگەڵ ثیۆ پەیدا بکات، ثیۆ زۆر بە توندی وەڵامی دەداتەوە و پێی دەڵێت کە ئەو باوکی ئەو نییە و لە هەمان کاتدا وەک بڵێن وەلای دەنێت و داوای لێ دەکات کە لەوێ بڕوات، تەنانەت هیچ گرنگیەکی پێ نادات. ئەمەش لەوانەیە زیاتر بگەڕێتەوە بۆ خەمی مردنی دایکی، هەرچەندە پێشتر بینیمان کە خەمێکی وای نەبوو، بەڵام وەک گوتم نە لە ڕووی acting ەوە نە لە ڕووی بڵێن ڕۆڵ و شتەکانەوە ئەو کارەکتەرە زۆر دڵگیر نەبووە، بۆیە نازانین کە بڵێن ئامانج و شتەکانی چین. دواتر ئیزلدور دەبینین کە دەچێتە لای ثیۆ، لەوێ جۆرێک هاوڕێیەتی تا ئاستێک لە نێوانیاندا هەیە و هەندێک گفتوگۆ دەکەن. تا وای لێدێت ثیۆ شوێنی ئەسپەکەی ئیزلدور پێی دەڵێت کە ئەوە بوو پێشتر ئەسپەکە لەلایەن ئۆرکانەوە بردرا و ڕفێندرا، لەوێ پێی دەڵێ یاخود لانی کەم پێی دەڵێ کە ئەو شوێنەکەی دەزانێت و شەو دەیبات بۆ ئەوێ. دوای ئەوە شەوەکە هەریەکە لە ئیسلدور هەروەها ئێسترێد بەیەکەوە دانیشتوون، لەوێ ئیسلدور باس لەوە دەکات کە دایکی ئەو بەهۆی ئەوەی کە ویستویەتی ئەو ڕزگار بکات بەهۆی ئەوە مردووە، جا ئێمە نازانین ڕووداوەکە چۆن بووە بەڵام باس لەو ڕووداوە دەکەن. دوای ئەوەش کە ئیسلدور دەڕوات دەبینین هەمان نیشانەی ئادار لەسەر بڵێن ملی ئێسترێدیش هەیە، جا ئەمە گومان دەخاتە سەری، بەڵام دواتر دەبینین کە ئەو نیشانەیە بەهۆی شمشێرێکەوە وەک بڵێن ون دەکات. جا ئایا نیشانەکە بەهۆی بڵێن قەناعەت تەواوی خۆیەتی ون دەکات و چیتر لایەنگری ئادار نییە، یاخود بۆ ئەوەیە کە ئەوان نەزانن و تەنیا بڵێن تاکو بیشارێتەوە لەوان ئەگەر نا هەر لایەنگری ئادارە ئەمە ڕوون نییە. دواتر ئیسلدۆر و ثیۆ بەیەکەوە دەچن کە ئەسپەکەی ئیسلدۆر بهێننەوە، ئەوەیە دەچن بۆ لای ئەوانەی کە لایەنگری بڵێن ئادار و ئەوانەن، لەوێ ئیسلدور هەوڵدەدات بەدزی ئەسپەکە بێنێتەوە و لەلایەشتریش ثیۆ هەڵیان دەخەڵەتێنێ. لەناو ئەو هەموو کێشە و شتانە خەریکن ثیۆ دەگرن و بڵێن خەریکن دەستبەسەری دەکەن. لەوێ یەکێک لە بڵێن بیورەکان بە سینگی یەکێک لەوانە دەکەوێت کە لایەنگری ئادارە. دوای ئەوە چەند جوولەیەک دەکرێن و ئەو خەڵکانە هەموویان لەوێ ون دەبن و بڵێن هەڵدەدرێن. جا ئەوە لە سەرەتادا ڕوون نییە کە ئەوانە چێن، بەڵام دیارە کە ئەوانە یەکێکن لە ئێنتەکان. جا ئێنتەکان جۆرە دارێکن، داری بڵیندن، بەڵام وەکو مرۆڤ هەڵسوکەوت دەکەن و جووڵە و شتیان هەیە و قسە و شت دەکەن. ئێمە نازانین لەو زنجیرەیە بڵێن خراپەکان یان باشن، چونکە لە جیهانەکە بە هەردوو شێوە هەن و نازانین ئاخۆ ئێنتن، ئێنتوایفن یان هەر بابەتێکن. گرنگ ئەوەیە دەزانین کە ئەوانە یەکێکن لە ئێنتەکان لەو بڵێن لەو وەچەیەن، ڕۆڵیان چی دەبێت لە داهاتوودا، ئەمە لە ئەڵقەکانی داهاتوودا دەزانین. گرنگ ئەوەیە لێرە دەزانین کە ئەوان ثیۆش دەڕفێنن، تەنیا ئیسیلدور ماوەتەوە و ئەوانەی کە لایەنگری ئادار بوون هەموویان وەک بڵێین هەموویان تا ئاستێک دەتوانم بڵێم کوژران و و لە هەمان کاتدا ثیۆش ڕفێنراوە، ئێستا بڵێن چارەنووسەکە کەوتۆتە دەست ئیسیلدور. دەچینە مەراسیمی تاجلەسەرنانی میریال، دەبینین لەوێ بە جلی سپیەوە هاتووە و لە هەمان کاتدا فارازۆن ئەو جلەی کە پێشتر بۆ ئەوی هەڵبژارد ئەوی لەبەر کردووە کە جلێکی ڕەنگ سوورە. جا ئەمە پیشانی دەدات کە جیاوازی ڕایەکان چین. کاتێک میریال خەریکە بڵێن تاج و شتەکە لەسەر بنێت و ئەو شتە لەدەست بگرێت کە مانای پاشایەتی و شاژنایەتی پیشان دەدات، یەکێک لە دواوە بانگەشەی ئەوە دەکات کە دەڵێ شاژنی درۆکان. وەک ئەوەی کە دەبینین خەڵکەکە تا ئاستێکی زۆر دژی میریالن، لە کاتێکدا هەرچەندە ئەوەی کە بڵێ مەراسیمەکە بەڕێوە دەبات دەڵێ پێویستە کەس قسە نەکەن، بەڵام لەوێ دەبێتە پەشێویەکی زۆر. هەرچۆنێک بێ میریال هەوڵدەدات کە ئارامیان بکاتەوە تاکو ئەوەی ئەیاریان بەدەر دەکەوێت و لە هەمان کاتدا پەڵانتیرەکەشی پێیە دەڵێت کە میریال بەهۆی بڵێن سوودوەرگرتن لەو پاڵانتیرە کە وەکو جادوویەک وایە لەلایەن مرۆڤەکان کە ئەوانە مرۆڤن وەکو جادوویەک وایە لەلایەن ئەوان بەهۆی سوودوەرگرتن لەوە بڕیاری داوە کە بچێت یارمەتی ئێڵڤەکان بدات، ئەمەش خەڵکەکە زۆر توڕە دەکات کە شتێکی بەکارهێناوە کە هی ئێڵڤەکانە لە کاتێکدا ئەسڵەن ئێڵڤەکان پەڵانتیرەکانیان دروست کردووە و داویانەتە بڵێن مرۆڤەکان، بەڵام ئەوان دژی ئێڵڤەکان، دژی بەکارهێنانی پەڵانتیرەکەن. کاتێک ئەو قسانە دەکرێن و خەڵکەکە وا دەبینن کە میریال کەسێکی خراپە کە ئەو مادەیە بەکاردێنێت و ئەو بابەتە بەکاردێنێت، فەرەزۆن زیاتر خەڵکە دەخەڵەتێنێت و فێڵ و شتەکانی خۆی دەکات وەک ئەوەی کە بڵێ من لایەنگری میریالم، دەڵێ نەخێر میریال ئەو شتەیە ناکات و چۆن ئەو بابەتانە بەکاردەهێنێ، ئەوەش زیاتر بۆ ئەوەیە کە دەربخات کە بەڵێ میریال لایەنگری ئەوەیە ئەو بابەتە بەکاردێنێ، بەتایبەتی کە دوای ئەوە میریال دەڵێ نەخێر من ئەو شتەم دەوێت سوودی لێ دەبینم، ئەمە گومان دەخاتە مێشکی خەڵکەوە ها چۆنە میریال ئەو بابەتەی دەوێت، یانی دەبینین فارازۆن بەو شێوەیە مێشکی خەڵک دەخوێنێتەوە بەکاریان دێنێت، دوای ئەوەش کە ئێلەندیێل هەوڵدەدات دەست لە پالانتیرەکە بدات، پالانتیرەکە ئەو فڕێ دەدات. لەناو ئەو پشێوی ئەو بابەتانە خەڵک هێرش دەکەنە سەر میریال و ئەو بابەتان ڕوودات لەوێ یەکێک لە هەڵۆکان دێت. جا پێشتر کاتێک فەرەزۆن چوو بە لای میریال و باسی لە بڵێم مەراسیم و شتەکە دەکرد باس لەوە دەکرا کە ئەگەر هەڵۆکان بەدەر بکەون شتێکی مەزنە و وەکو نیشانەیەکی باش بەدەر دەکەوێ لەوێ هەڵۆکە بەدەر دەکەوێ ئەمە تا ئاستێک بڵێن شتەکە بۆ میریال دەگەڕێنێتەوە وەکو نیشانەیەکی باشە بۆ میریال ئەگەر خەڵکەکە و ئەگەر بە تایبەتی ئەوانەی کە لایەنگری فارازۆنن شتەکەیان نەگۆڕیبا، بە تایبەتی کاتێک دەبینین پێرزگار بانگەشەی ئەوە دەکات کە ئەو هەڵۆیە بۆ فارازۆن هاتووە کە ناوی فارازۆن دەهێنن، هەموو خەڵکە ناوی فارازۆن دەهێنن، هەر بۆش فارازۆن دەچێتە پێش هەڵۆکە و شمشێر و شتەکە هەڵدەگرێت و بەم شێوەیە دەتوانم بڵێم تاجەکە لە میرال دەسێنێتەوە خۆی دەبێت بە پاشا. لە دواین scene یش دەبینین کە دورنی سێیەم کە پاشای دوۆرڤەکانە دیارە چۆتە ئیرێگیۆن لەوێ بڕیاری ئەوەی داوە کە بەڵێ ئەڵقە بۆ دۆرڤەکانیش دروست بکرێ، دەبینین لەوێ مادەی میثریلی پێیە کە مادەیەکە لە کازادوم هەیە لە ناوچەی دۆرڤەکان هەیە ئەو مادەیان پێیە، مادەکە دەدەن بە کەلەبریمبۆر بەڵام لەو کاتەدا ئاناتار دێت و خۆی مادەکە دەخاتە ناو ئاگرەکە ئەو ئاگرەی کە ئەڵقە و شتەکانی دروست دەبێ، جا دیارە بەهۆی خستنی خۆی و بەهۆی ئەوەی کە دەستی خۆی پێکەوتووە بەخۆی مادەکەی خستۆتە ناو ئاگرەکە، بەهۆی ئەمەوە کاریگەری بەسەر ئەڵقەکانەوە دەبێت و ئەوەیە دەزانین کە بەهۆی ئەم ئەڵقانە دۆرڤەکان کۆنترۆڵ دەکرێن، جا لەوێوە دیارە لەمەو دوا ئەڵقەکانی دۆرڤەکان دروست دەبن. بەم شێوەیە ئەڵقەکە بە کۆتا دێ. ئەڵقەیەک بوو لە دوو ئەڵقەی ڕابردوو دەتوانم بڵێم تا ئاستێکی زۆر خاوتر بوو، ئەڵقەیەک بوو هاوشێوەی بڵێن وەرزی یەکەم، هاوشێوەی زۆر لە ئەڵقەکانی وەرزی یەکەم، هەندێک شتی نامەعقولی تێدا بوو، هەندێک شتی ناڕێکی تێدا بوو، هەندێک شتی تێدا بوو کە نامەعقول بوو، هەندێک لە جیهانەکان بە تایبەتی من جیهانی نومینۆر و ئەوانەم زۆر بەدڵ نییە، خودی میریال و ئەوانەم زۆر بەدڵ نییە، هەرچەندە کارەکتەری باشن وەکو ئەوایە کە دڵمان بۆیان وەک بڵێم بسوتێ، بەڵام خودی جیهانەکە و پێشکەشکردنی زۆر گۆڕاوە لە چاو کتێبەکە و تەنانەت شکل و شێوەیان زۆر گۆڕاوە، یاخود بڵێین لایەنی ئیسلدور و ئێرۆندیێر و ئەوانە بە هەمان شێوە زۆر گۆڕانکاری تێکراوە و دەبینین کە ئێڵڤێکیان ڕەش پێست و ئەوانە کە دەبینی ئەو هەموو گۆڕانکاریە تێکراوە لە خۆتەوە چیڕۆکەش زۆر ناکەوێتە بەر دڵ، جگە لەوەش کە چیڕۆکەکە زۆر نەقسی تێدایە و زۆر شتی بڵێین لە جیهانەکە گۆڕیوە، هەر بۆیە من ئەو ئەڵقەیە شەشی پێ دەدەم، هیوادارم ئەو پێنج ئەڵقەیە کە ماون کە لە داهاتوودا پەخش دەکرێن ئەڵقەی باشتر بن. من ئوسامە ئەحمەدم سوپاس.